انجمنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرپەرشتی عادل مراد سکرتێری ئەنجومەنەکە و میوانداری دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک کۆبوونەوەی یاسایی خۆی ئەنجامدا. لە کۆبوونەوەکەدا ئەنجومەنی ناوەند پشتگیری خۆی بۆ دکتۆر نەجمەدین کەریم دووپات کردەوە کە سەرکەوتوانە خزمەتی کەرکووکی کردووە و سوپاسی مەڵبەندی کەرکووک و سەرجەم ئۆرگانەکانی یەکێتی نیشتیمانی کوردستانیشی کرد کە بەجانێکی هەڤاڵانەوە لە کەرکووک کاریان کردووە. لە سەرەتای کۆبوونەوەکەدا ئەندامانی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان بە چەپڵە ڕێزانێکی زۆرەوە پێشوازیان لە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک کرد، وەک پشتگیریەک بۆ دەستکەوتانەی لە شاری کەرکووک بەدی هێناوە. دواتر عادل مراد سکرتێری ئەنجومەن لە وتەیەکدا تیشکی خستە سەر ڕۆڵی دکتۆر نەجمەدین کەریم لە قۆناغەکانی خەباتی ڕابردوو تا ئێستا، کە بە شێوازێکی سەرکەوتوانە لە شاری کەرکووک درێژە بە خەبات و خزمەتکردنی جەماوەری کەرکووک دەدات. پاشان دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک لە وتەیەکدا بارودۆخی ئێستای شاری کەرکووک و ئەو خزمەتگوزارانەی کە لە بوارە جیاجیەکاندا لە ماوەی کەمتر لە 3 ساڵی ڕابردوو پێشکەش بە شاری کەرکووکی کردووە خستە ڕوو. ئێمە لە ئەوە ڕۆژەوە و ئێمە من لەو کەسانە بووم کە تەشجیعی مامجەئەلمە کرد کە بێنێتەوە کابرایگی دکتۆری مێشکە ئێزوت من بەڵکی ئەوزاعەکانمان چاک بکا لە کەرکووک و فەعلەن سەرکەوتوو بوو و باشتر سەرەکەوی سەلەم هەڵبژاردنە ئەبێ هەموو خەڵکی کەرکووک کورد عەراب تورکمان هەموو کەسێک دەنگ بابم بەم لیستە ئێمە لیستە یەکێتی هەڵسانەوەی ئێمە لە کەرکووک دەست پێ کا بەڕێی من. ئەندامانی ئەنجومەنی ناوەندیش پاش گفتوگۆیەکی تێر و دەسەل بە تێگرای دەنگ ئەم هەڵوێستانەیان ڕاگەیاند. یەکەم، ئەنجومەنی ناوەندی خۆشحاڵی خۆی دەردەبڕێت بەرامبەر بەو پەیامەی کە دکتۆر نەجمەدین کەریم وەک موژدەیەک بە ئەنجومەن و کۆمەڵانی خەڵکی کوردستانی دا کە تەندروستی سەرۆک مامزلال زۆر باش بووە و لە ڕێگەی تەلەفۆنەوە پەیوەندی پێوە کردووە و ئومێدەوارە با تەندروستێکی باشەوە بگەڕێتەوە ناومان. دووەم، ئەنجومەنی ناوەندی بە تێگرای دەنگ پشتگیری لە دکتۆر نەجمەدین کەریم دەکات کە توانیوێتی بە شێوەیەکی سەرکەوتوانە خزمەتێکی زۆر لە هەموو بوارەکاندا پێشکەش بە کەرکووک و دەوروبەری بکات. سێیەم، ئەنجومەنی ناوەندی داوا دەکات بۆ خولی داهاتووی ئیدارەی کەرکووک جارێکی دیکە یەکێتی نیشتیمانی کوردستان دکتۆر نەجمەدین کەریم کاندید بکات بۆ پۆستی پارێزگار بۆ ئەوەی بەردەوام بێت لەسەر خزمەتکردنی جەماوەری شارەکە، چونکە پارێزگاری کەرکووک بەبێ جیاوازی حزبایەتی و نەتەوایەتی بە یەک چاو خزمەتی ئەو شارەی کردووە. هەر بۆیە سەرجەم پێکهاتەکانی شارەکەش پشتگیری و دەستخۆشی لێ دەکەن. چوارەم، دەبێت ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵێکی باشتر ببینێت بۆ بڵاوکردنەوەی ڕاستیەکان لەسەر ڕەوشی کەرکووک، چونکە هەوڵێک هەیە بۆ شێواندنی ڕاستیەکان و داپۆشینی ئەو دەستکەوتە زۆرەی کە لە کەرکووک بەدەست هاتوون. پێنجەم، ئەنجومەنی ناوەندی دەستخۆشی لە یەکێتی نیشتیمانی کوردستان دەکات کە لە ڕوانگەی هەستکردن بە لێپرسیاوەتی نەتەوەیی و مێژوویەوە بەڕەسمی داوای لە هەموو لایەنە سیاسییەکانی کوردستان کرد کە لە کەرکووک بە یەک لیست بەشداری هەڵبژاردنەکان بکەن، بەڵام بەداخەوە لە 2 ساتدا هەندێک لایەن پاشگەز بوونەوە و پرۆژەی یەکلیستیان هەڵوەشاندەوە. ششەم، ئەنجومەنی ناوەندی سوپاسی مەڵبەندی کەرکووک و سەرجەم ئۆرگانەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لەو شارە دەکات کە بە جانێکی هەڤاڵانە و زیاتر لە هەر سەردەمانێکی دیکە یەکێتی ناوی یەکێتی نیشتیمانی کوردستان دەپارێزن و وەک یەک تیم خەبات دەکەن، چونکە بە هێزبوونی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک زامنی پاراستنی بەرژەوەندەکانی گەلی کوردستانە لەو شارە. حوتم، ئەنجومەنی ناوەندی نیگەرانی خۆی دەربڕی بەرامبەر بە ڕەوشی ئاڵۆزی دووسخورماتوو هەروەها هاتنی هێزەکانی ئۆپراسیۆنی دیزلە بۆ ناو قەزایە بامووی شێوەیەک ڕەت دەکاتەوە. هەشتەم، پاش پەسەندکردنی پرۆژەی ڕەژنووسی پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ کۆنگرەی چوارەم دەستخۆشی لە هەردوو کۆمیسیۆنی پەیڕەو و کۆنگرەی چوارەم و هەڤاڵانی ئەنجومەن و ئەو هەڤاڵانەی لە دەرەوەی ئەنجومەنیش دەکات کە بەشداریان کردووە لە گفتوگۆ و ئاڵوگۆڕکردنی بیروڕاو سەرخستنی ئەو پرۆژەیە کە ماوەیەکی زۆرە ئەنجومەنی ناوەند سەرقاڵی ئامادەکردنیەتی. میوانداری کردنی بەرێز دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک بۆ کۆبوونەوەی ئەنجومەنی ناوەندی زیاتر بوو پاڵ پشتیکردن بوو لە هەوڵ و کوششەکانی پارێزگاری کەرکووک بۆ ئەو دەستکەوتانەی کە بەدەست هێناوە بۆ ئەو هەموو پرۆژە و خزمەتگوزاریانەی لە بواری ئاوادانی و بوارەکانی دیکە لە کەرکووک بەدەستی هێناوە و ئێمە وەک ئەنجومەنی ناوەندی بە تێکرای دەنگ پشتگیری لە دکتۆر نەجمەدین دەکەین و پێمان وایە هەر ڕەخنە گرتنێک لە دکتۆر نەجمەدین ڕەخنەگرتنە لە یەکێتی نیشتیمانی کوردستان و هەر پشتیوانیەکش لە دکتۆر نەجمەدین پشتیوانیکردنە لە یەکێتی نیشتیمانی کوردستان هەوڵەکانی ئەو و خەمخۆری و دڵسوزیەکانی دکتۆر نەجمەدین لە شاری کەرکووک مایەی سەربەرزی و شانازیە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و هەموو ئەو هەڤاڵانەی کە ئەمڕۆ لە دوای وتەی دکتۆر نەجمەدین کەریم کە وتەکەی تیشکی خستە سەر ئەو
خدمت گزاریان ل سالانی رابردو جبهه کردو همو او حوالانش که قسان کردو تیک رای حوالان جگل دست خوشی و پشتیوانی هیچ رخنه و تیبین یک نبوه سبارت با دکتور نجم الدین و او پیشوازی گرمی که لیکرا و نشانه اوایا که پال پشتی کی بهیز ل دکتور نجم الدین کریم دکرت هر لمیانی کوبنوکه دا دکتور نجم الدین کریم رونی کردوا هیچ پوستو پلو پایگ لا پارسگاری کرکوکو خدمت کردنی او شاره بوی گرنگتر نیا بوی پیشتریش چندین پوستی گوری رد کردوتوا با امید یوی سارجی برینی کرکوکو کرکوچکم بکد هلکو دازیز کانال آسمانی کرکوک سلیمان.